بکەین. فەرموو. بەڕێزان، ئێمە قسان بۆ بکەین، یعنی ئێمە زۆر لەو بچووکترین یعنی ئێمە گەورە مەبین، زۆر لەو بچووکترین ڕێیاکانە بە هەمان شێوە زۆر بچووکترین، یعنی ئێمە ئەنگۆ زۆر لەو بەرزترە ئێمە قسەتان بۆ بکەین. بەڵام ئیتر لەسەر ئیزنی مامۆستا هاتووین هەندێک ئەزموونتان پێ بڵێین کە ئێمە بە قۆناغێک ڕۆیشتوون، ئێوە دەتانەوێت قۆناغە تێپەڕن، بەڵام پێش ئەوەی بەیا تێپەڕن ئایا لەسەر ساوە پاکەکە ئاوەکە وەرگرن، نەک لەسەر ساوە پیسە. ئێمە تامان کرد زانیمان غەڵەتە، چوونە سەر ساوە پاکەکە. بەڕای خۆم وەکو شەخص قسەکانی ڕێخان ڕاستە، یعنی ئەگەر هاتو ئێوە هەرێکێک لە ئێوە ئەزموون لە قسەکانی ڕێیان وەرگرن، قسەکانی وەنانێن. یعنی ڕێخان بەس ئەگەر بتانێت بکەنە نمونە، چونکە لە ڕووی نێودەوڵەتیەوە ڕێیان لەو لە پێشترە، بەڵام ئەم خەمی ناوخۆمە، من ئەمەوێ ناوخۆ چاکەم، بەڵام ڕێیان لە ڕووی نێودەوڵەتیەوە بگەرێت من لە ناوخۆ. سەبارەت بە بەشەکە بەڕێزان، من پێشتریش لە خزمەتتان بووم لە ژووری ئەولاوە، یەک قسەم پێ ئەوەی حەزەکەم دووبارەی کەمەوە. ئێمە بۆ دایکمان خۆشەوێ، یعنی خۆشەویستی دایک دایمە بۆ ئەوەندە زۆرە، چونکە گرنگیمان پێدا، وانە؟ ئەگەر ئێمە گرنگی بە بەشەکە بدەین، بەشەکەش ئێمەی خۆشەوێ. کێشەکە لێرە دروست دەبێت، ئێمە ڕقمان لە بەشەکە بیت تا 4 ساڵی کە نا، تا 12 ساڵ لە بەشە بخوێنی ناتوانێ ئەزموونی کەی. بۆ؟ چونکە تۆ خۆشەویستیت بۆی نییە. بۆ ئێمە خۆشەویستمان بۆ سناپ هەیە، سناپەکەین. بۆ ئێمە خۆشەویستمان بۆ ئینستاگرام هەیە. بۆ خۆشەویستمان بۆ هەر شتێکتر هەیە کە حەزمان لێتی، کە حەزمان لەو شتە بوو بەدەستی دێنین. مادەم خۆشەویستی وا ئەکا ئەو شتە بەدەست بێنین کە حەزمان لێتی، با خۆشەویستی بۆ ئەو بەشە دروست بکەین کە ئێمە تێداین. بەشێک وەکو پەیوەندی نێودەوڵەتیەکان من پێم وتم تۆ مەحتەل ناکا، یعنی ئابووریەڵی، کۆمەڵایەتیەڵی، جوگرافیەڵی، مێژووەڵی، سیاسەتەڵی، دیپلۆماسیەڵی، لە هیچ شتێکە مەحتەل نابی، لە هەموو سەرچاوێکە ئاو دەخۆیتەوە. یعنی ئەوە زۆر زۆر گرنگە، یعنی ئەوە سوپاسی خۆی بکەن لەو بەشەوە جیران، چونکە لە ئینگلیزیش ئەتوانن دەرس بڵێنەوە. بڕۆ هەر مەکتەبێکی حکومی بڵێ لە پەیوەندی نێودەوڵەتیەکانەوە هاتم، وەرە کامەی بەشە لە فێربەدڵی خۆت. یعنی سوپاسێکی خۆیان بێت کە ئەو بەشەی، یعنی ئەو حیکمەتەی لەو بەشەیە هەیە لە بەشەکانی تران نییە. خۆیان زۆر زۆر مهمە. یعنی ئێوە کە تەماشای بەشەکە بکەن، تکایە بە چاوێکی تەسکەوە تەماشای مەکەن، بە چاوێکی فراوانە تەماشای بکەن. بەشێکی ئەوەندە گشتگیرە، بەشێکە کە منی جێدا تێبێتەوە. یعنی مادەم بەشێک جێگای منی تێدا بۆتەوە، حیکمەتی خواوە بۆ من لە بەشیا دابنێ، کەواتە ئەو پڕی خۆشبەختیە من لە بەشیا تەواو کەم. تەئکیدیش کە تەواوتان کرد، ڕەنگە زوو کارتان دەست نەکەوێت، بەڵام تەئکید بن کە کوردستان بۆ دەوڵەتیش یاخود هەر گۆشەیەمە ئێوە مەحتەل ناکات، چونکە لە هەموو لایەکەوە ئێوە زەرەرمەند نین. کەواتە بۆ باس خۆشەویستیەکەم، چونکە ئەگەر خۆشەویستی بۆ بەشەکە هەبوو ئەوە هەموو شتێکتان بۆ چارەسەرەکە. بەڵام پێش ئەوەی خۆشەویستی بە بەشەکە هەبێت، چۆن بتوانم خۆشەویستی لە بەشەکە بەدەست بێنم؟ بە خۆشەویست بەدەستیان لای مامۆستایەوە، مامۆستاکانیەوە. خۆی حادەتەن وایە کە تو کەسێکت خۆشویست بە خۆت نییە، بەشەکەشت خۆشەوێت. من ئەدەبیم تەواو کرد بەڕێزم، مامۆستای خۆم دای مامۆستا عەبدولغەفور بوو، ئەحیای پێ دەوتم. من ئەدەبیم تەواو کرد، ئەحیای پێ دەوتم. ئەوەندەم خۆشەویست، معلوماتش زۆر باشم لە ئەحیا هەیە. یعنی خۆشەویستی مامۆستاکە وای لێ کردم من چ بکەم حەوداری ئەحیا بوو. خۆشەویستی مامۆستا شەهلەواتان لێ کامی بێت، لاتان گرینگ بێت، بە ماناک لەوانە بکەم. یا خۆشەویستنی کەسێکی وەکو من یا مامۆستایەکی تر واتان لێ کە ئیسلام لاتان گرینگ بێت. یعنی ئەمە خۆشەویستی ئەبەخشی، خۆشەویستی ئەو شتە بەخشی کە تۆ بەدوای وێڵی. ئەمە سەبارەت بە خۆشەویستی. تکایە، تکایە، تکایە هەوڵدان خۆشەویستی بۆ ئەم بەشە دروست کەن. لە کوێ دەست پێ بکەن؟ لە مامۆستاکان. من لە هەموو ژیانم یەک شتم کرد قەت قەت زەرەر ناکەم، ئەویش ئەوەیە عادەتم وابوو زۆر پرسیار مەکرد. عادەتم وابوو زۆر پرسیار مەکرد. ئەچمە لای مامۆستا شارە، مامۆستا شارە سیمینارێکم لەسەر بیکەم، محەممەد گیانی وەرە باش، مامۆستا شارە بیکەم، محەممەد ئێستا کاتمانە تەلەفۆنمانە دوایەوە واز لێ دەینە ئیلا ئەمەش پرسیار پێ بکەم. ئەستا جاری وا هەبوو مامۆستا شەهلە باوەڕ پێ بکە زۆر جار ڕێمان پێ کۆکردەوە، بیردە مامۆستا بە تەکسی نا، هەر بەسیاری خۆی داهات زۆر ڕادەکەوتەوە، ڕێ ڕێ مناقەشەمانە کرد. یعنی ئەوەندە پرسیار بوو خۆی. محەممەد قسە خۆڵت کرد، تازە پرسیارە کڕێ بوو. ئەمەش داوەتی زێکی بووم، کوڕم بۆ حەمە پیاوی چاوە دەگەم وەرە. ئەمنۆ پێ کۆڕۆیشتێ. ئەمەش خەمی ئەو بووم، گوتم من زانم پرسیاری پارکی بکەم، پارک بکەم، یعنی ڕابگرم. تازە پرسیارە کڕی، خۆ لە پێشش نەبوو. ئەمە لێشتێن دەرگا بازاڕی زێکی قەرەباڵغ و ئیزعاج بوو. بەڵام بۆ حەمە وەرە باسی. ئەو الحەمدللە گەیشتمە زێ. سویچە پێدام بۆ محەممەد لۆ ڕاناگری سیارەکەی. هەموو بەسە تو سیارەم لۆ ڕاگرە خوا کردێ کردو کوردیسم خۆ ڕاگرم بە خۆم نەزانی. وەڵا وەستا محەممەد لۆ چاک کردم. سیارە لۆ چاک کردم کەشتی توێ تا وتیان مامۆستا فەرموو. تاو مرۆ کرا. نەشت کردو داوەتەکەی لەخۆ؟ وەم بۆ تێ نەها. بەڵام تەکلیفی کرد، بەڵام لە ماڵەوە پێشتر برادەر بچووکەکەم خواری چاک کرد بوو، هەر دەبا چ بام ماڵەوە. ئەوە سەبارەت بە خۆشویستن بۆ بەشەکەت. لە قورئان شتێک هەیە بۆم دەڵێ بسم الله الرحمن الرحیم فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. ئەڵێ بڕۆن لە ئەهلی زکر بپرسن هەر شتێک ئێوە نایزانن، هەر شتێک ئێوە نایزانن بڕۆن لە مامۆستایان بپرسن وەڕەزیان کەن، لەگەڵ ڕێز بڕۆ وەڕەزیان کەن، بڕۆن لە کاتیان ببێن. کاتم لێ نا مامۆستای شی من گرنگترە لێی تۆ، تۆ گەیشتەوە پلەیە منیش ئەوەیە بگەمە پلەی تۆ، دەبی کاتی خۆتم پێ بدەی. بڕۆ لە کاتی مامۆستایان بگرن، ڕایان کردن مامۆستا ئەمە وایە ئەمە فلانەیە وتەمان فلان ستۆیان بکەن لە فلان point ا فلان شت دابنێن، پرسیار کەن پرسیار کەن تەجروبە وەرەگرن ئەزموون وەرەگرن. وانە ئەگەر باشە من پرسیار نەکەم چۆن بگەمە پلەیەکی مەزن؟ وانە من ئەگەر وڵامی پرسیارەکانم دەست نەکەوێت چۆن بتوانم سەرکەوم؟ کەواتە پرسیار کەن، دایم پرسیار کەن. وە شتێک کە من وەکو ئەزموونی خۆم کە زۆر باش کردم ئەویش ئەوەیە مامۆستاش ئاگای لێ ڕایخە ناگای لێ دایم بە زانتاوە دەهاتمە زانکۆ. بیر لە مامۆستا هەر 4 ساڵی زانکۆ بە دەگمەن ڕۆژە کەتیتە بەردەم زانتا نەماوە. لەناو زانتاکەشمان دایم کتێبێکم پێ بوو، یعنی ڕیان باش ئاگای لێیە، هەتا بگرە لەم ژوورە جاری وا هەیە مامۆستایەک دەهات قسەی لێ کرد ئەمن لە مەوزوعەکەی دەگەیشتم، یان بە مانایەک مەوزوعەکەم دەزانێ، بەس من ڕای پشتدان نەشم خەریکی کتێب خوێندنەوەی بوو. مەبەستم لەو قسەی ئەوەیە ئێوە لە هەر کاتێکا دەتوانن کتێبێکتان بە ناو زانتاکەتا دابێت، هەر لە ناو زانکە شوێنێکە دایبنێ، یا بۆ منە لە من ڕەهلیان بێ بەیانی حتى ئەگەر 5 دقەش بێ، 5 دقە یەک لاپەڕە بخوێنەوە. کتێب هاوڕێی ژیان، یعنی من بە دەرەجە یەک پەروەردەی ژیانم کتێب بووە. ئینجا ئەگەر حەزتان کرد کتێبتان پێشنیارەکەم بۆ منە لە ڕووی بەشی خۆتانەوە لە ڕووی شتەکانی ترەوە، بەڵام ئەگەر ئێوە لە من بپرسن چ کتێبێک دەست پێشخەری هەموو شتێکە، ئەوە پێتان دەڵێم کتێبێکە بە ناوی هونەری هاوڕێگرتن. کتێبێکی دەروونناسیە، یعنی فێرە ئەخلاق دەکا ئەخلاق. ئێستا باشە هۆکار سێ مامۆستا شەهلە لەنە ئەو هەموو تەڵەبەی من ڕێیان هەکرد، جگە لە سەرکەوتن هۆکار ئەخلاقیشە، وایە نا مامۆستا؟ ئەخلاق و مامەڵەمان لەگەڵ مامۆستا زۆر جوان بوو. تا ئێستا قسەش پێش وت قسەمان بە هیچ مامۆستایەک نەوتووە، قسەی ناخۆشمان بە هیچ مامۆستایەک نەوتووە، چە قەدرمان زانیە. زانیمان ئەو مامۆستا ئەو هەموو عیلمەی لەناو سینجی کۆ کردوێتەوە، دێت لێرانە بە زمانێکی سادەی پەتی کوردی بۆم دەرەخات، من دەبێ ڕێزی بکەم. وانە قەت قەت بەگشت مامۆستای دامەڕوو بەڕێزان، یعنی مامەڵەتان زۆر زۆر جوان بێ. ئەیزە ئەو کتێبێکە من باس دەکەم هونەری هاوڕێگرتن، یان چەندان کتێبی دەروونناسی تر هەن، وات لێکە ئەتوو لە ڕووی دەروونەوە مرتاح بی. ئەگەر ئەتوو لە ڕووی دەروونەوە توانیت خۆ بەرە پێش بەی، ئیتر فشەش بە دەرەوە دێ، چونکە ئەتوو ئامادەی لە ڕووی نەفسەوە ئامادەی. مادەم لە ڕووی نەفسەوە ئامادە بووی، ئیتر هەماتر هەموو بۆتان دەستەمەوە ئەبێ. ئەوجا وەکو ڕێیانخان خاڵێکی زۆر مهمە باس کرد کە منیش ڕێک هەمان خاڵی ڕێیانم بەرپا کردیە. ئەمە لە مەرحەلە 1 و 2 بەس خۆمان دامەدرا، بخوینە، بگەڕێ، بسوڕێ، بڕۆ کۆکەرەوە، بڕۆ زانێک، بڕۆ پرسیار کە لە مامۆستایان. هەموو ژیانمان لە مەرحەلە 1 و 2 خۆمان قەیم کرد، زۆرمان خوێندەوە، زۆرمان شەکەت بوو. لە مەرحەلە 3 دەست بەکار بوو. ڕێیان لە ڕووی نێودەوڵەتیەوە، منش لە ڕووی سیمینارەکان، لە یوتیوب، لە کتێب، کتێب لە مەرحەلە 3 وەرگێڕا. باشە مەرحەلە 4 تاخیر بوو لە ڕووی کۆرۆناوە حسابی دواخرا. سمینارەکانم مەرحەلە 3 بوو کە دەستم پێ کرد، یعنی یوتیوبەکەم، یعنی کە مەعلوماتێکی زۆر باشمان دەست پێ کرد، ئینجا هاتم دەست بەکاری. ئینجا هاتم لە شوێنێکا بۆشایەکم پڕ کردەوە کە بڕۆ تەماشای تاریخکەن هیچ کەس ئەو بۆشایە پڕ نەکردێتەوە. ئەویش ئیسلامی political system is the balance of international relation، سیستەمی سیاسی ئیسلامی لە تەرازی پەیوەندی نێودەوڵەتەکان، هیچ کەس باسی ئەوەی نەکردووە. یعنی من ئەوم بە هەر زانی هاتم ئەو بۆشایە پڕ کەمەوە. هەر یەکێک لە ئێوە متمانەتان بەخۆ بێ بتوانن بۆشاییەکی وا بزان لە شوێ پڕی کەنەوە. ئەم ساڵ مەرحەلەیەکی، ئینشاءڵڵا مەرحەلە 2، لە مەرحەلە 3 ڕێگە نەدەی پێت بێت بچەخێتە زانکۆ، تۆ یەکسەر بڕۆسی بکە بیردۆزێک بدۆزەوە. بۆ منەوەرە ئەوە نییە مامۆستا بتوانە ها مامۆستا لە فێمینیزم کاری کرد، ها چی لێ کردووە؟ فێمینیزم وای کردووە مامۆستایەک لێرە دکتۆرا طەڵەبەی هەیە ئەڵێتەوە بە خۆشحاڵیەوە بۆ بەشی خۆی ڕازیە. کەواتە ئێوەش ئەتوانن شتێکی وا بینە بەرچاتە، شتێکی وا بقۆزنەوە، بتوانن ئەزمموی بکەن و بتوانن چی بکەن ئەو بۆشا پڕکەنەوە کە لە کۆمەڵگایە هەیە. زیاتر لە کاتە ناگەم بەڕێزان، شتێکە. شایانی باسکردن بێت. دایم دایم حەقتان باکراوە بێت، یعنی حەق تەسچی، یعنی بەخۆی نە شت پێ نابەخشێ نابێت. یعنی ئەگەر حەقت تەسک بوو یان سینە تەسک بوو، دڵت تەسک بوو، بۆ خۆی تەقەبولی ئەم شتە چی ناکەی. تاوەکو ڕێیان نەمەشتە با کەسەش ڕێن باوەڕێن وانە بە عەقڵمان کراوە بێت. مامۆستا باسی لێرە چی کرد؟ بام بچم لێ بکەم بزانم تا چەند ڕاستە. با سینەم کراوە بێت وانە با تەقەبولی شتە بکەم کە دێتە بەردەم. بەڵام لێش زۆر گرنگە ئەوەی کە کوردی بە زمانی لاتینی خۆی دەڵێ بە پێی خواسی و نامەکەوە. ئەمە زۆر زۆر گرنگە، یعنی کە شتێک داتە بەردەم بە پێی خواسی و ناو مەکەوە، چونکە گەر واتان کرد بەیانی دونی پێتان پیس دەبی. ئینجا دەبی چی بکەیت؟ دەبی خەریکی خاوێنکردنەوەی بی، کاتی ترت نامێنێت. بۆیە دەڵێن بە پێی خواست ناشتان مەکەون، با سین و دڵشتان فراوان بێت، زیاتر لە کاتان ناگرێن. دەستان خۆش بێت جەماعەت. بۆ مامۆستا شەهلا یعنی مەدحی ناکەم، مەدحی ناکەم، بەڵام حەقیقەتەکەتان پێ دەڵێم. حاضرش زۆر باش بوو لە ژیانی بەڕاستی بەڕاستی. دەست خۆشی مامۆستا سار دەکەم و داوا لێ بنەکەم لە بەڕێزتان. والسلام عليكم ورحمة الله وبركاته. ئەگەر پرسیارێک هەبێ. پرسیارێک لێ بکەم. محەممەد لە سشتی ئەو چار ساڵی وا پرسیارش بکەم کە لێ پشێمانی لێت کردێ لە ڕۆح خوێندنەوە. یان مەسەن شتێک بوو دەبا زووتر بتزانیبا، زووتر بتکردبا، بەس دران پێزانی. شتەشی ئا بە تەڵەبەی بریکەوان بە ئەی ئێستا بیکەن. والله لە شمانە کە بەپێی توانە هەوڵ نەدا. یعنی ئەو توانە ئێستا هەمە لە چاو توانای قەدیم، یعنی ئێستا ئەگەر ئەو عەقڵەت ئێستا هەم وایە، ئێستا ئەگەر لە مەرحەلە یەک ئەو فکر ئێستا هەم وایە، زۆر باوەڕ بەخۆ بوو گۆڕانکارش زۆر لە زانکۆ بکەم. یعنی زۆر باوەڕ بەخۆ بوو. بەڵام قەدەری خوا بوو درەنگ بەو ئەزموونانە گەیشتم. ئەوەش بووە با بڵێ چۆن لە دەست پێشخەری بۆیەوە کە بتوانم زۆر پرسیار کەم لەوەی زیاتر بە ئەزموونی زیاتر بگەم. لەگەڵ محەممەد و ڕەخان بەحسی ئەزموونە خوا کرد. تایبەتی بۆ مەکتە ئەو شتە بۆ زەحمەتە. مەسەلەن ڕەیان خان چی هەندە جیانە ئیش کرد، ڕەنگە ئەس بچم ماڵێ ئەو ژینگەیە نەبی. مەسەلەن ڕۆژانە کەسێک برایم دەبی دەبێتە ژیان ئەزان چار ساڵ دەخین دوای چی بە ماڵم وێ دەدانشی بۆ چی بخین؟ هەمە بەبەرە دەوێ. ئەو ماڵ وێ داخۆرم. ئەو قسە یعنی 24 ساعت دەوێ. یعنی دەست خۆش نە قسەکە جوانە. ئەو ئازادن چێ وەڵامی داتۆ؟ ئەگەر جوابەکە جوان، یعنی قەناعەتم بینی نوکە لێرە ناکەم بچمە ماڵێ سارد ماڵێ گەرم بچمە ماڵێ ساعتن یعنی طبعا بۆ معاناة ڕۆشتن و عائلەی مە هەموویان کوردین، وانە یعنی هەمان بیرکردنەوە هەیە. ئەمن ئەوەی ئێستا هەم خۆم پێگەیاندیە بیرۆکەی منە، بیرۆکە عائلەی من نییە. یعنی ئەوەیە مثلا حتى برای من، بابی من، ئامۆزایەکان، خزمەکان هەمان شتیان بە من گوتیە، بەس ئەتوو وەکو کەسێکە خۆت پێگەیان ئیدی خۆت ئەسەلمینی. کە ئەتوو خۆت سەلمان ئیدی سبەی دووسبەی ئەوان هیچ ناکەن، ئەزانی ڕێگریشیان نابی. چونکە ئەمە ئەوەندە ئیشم لەسەر شخصیەتی خۆم کرد، ئەوەندە خۆم develop کرد، ئەوەندە خۆم پێشخست، ئیدی ئەوانیش ئەو بیرو باوەڕیان ئەگۆڕێ بەرامبەر من، چاویان ئەگۆڕێ بەرامبەر من. یەڵڵا سبەی دووسبەی ناوی تو سبەی دووسبەی ژیان خانەتانی ببیتە یەکەمین سەرۆک کۆماری عێراق کە ئافرەت بی، وایە یانە یەکەمین سەرۆکی کوردستان کە ئافرەت بی. ئەوە یەک لەو قسانەیە کە بە من گۆترایە و هەتا هەتایە بە مەسئولیەت هەریەکرم. ئەتوش ئەوها، یعنی هەمومان نەفسی کەلتورمان هەیە، بەس ئەگەرێتەوە سەر خۆمان دووبارە چەند خۆمان پێ بگەینین و چەند بتوانین ئەو بیر و باوەڕە لە کنعاییە خۆمان دروست بکەین. ئەو واتانی چەندیش.